بناوی خوای بخشنده مهربان سلاوتن لبه بینرانی عزیز و خوشویست. کاریگریا درونیکان یا خود روداو در هاویشتا درونیکان برنجامی پیشکوتنی جیانو لناویگ دا توانوی کلتورکان و بونی جیهان با یکی چی تردیگ لیکتر نزیگ لروی دزراگشتنی خیره بزانی آریکان و شوینوارو جنگو کارسات و رودا و سروشتی و مروف کردکان سر رای کاریگریکانی تر کاریگری درونیش سری کردو تمروف و فشاری زوری با هنو. هرچند کاملگای کردی لروی پیوزبونی با آینی پیروزی اسلام و کلتوری رسانی خوی و لروی کاملایتی و پیوندی تندو طول نیوان تاککانی با کاملگای چی به هزو درون آرام دیتا اجمارو کمتر هکارو رودا وکن کاریگری لسر دروزدکن بلام ام دیار دیا به هوی جیانگیری و کالبونوی سنورکان و رولی راگاندون و بربلاوی بکارینانی سوشیال میدیا و دنگدانوی خیرای پیشاتکان لای تاککان کاریگری خیرا دادنه تو کاریگری درونیان لسر دروزدکات. روداو در هاویشتا درونیکان لیستا دا بپی داتاو امارکان و توماری نورنگی و عیاده پزیشککان و توجرانی کاملاتی رژه سردانی کریان یا خود رژه سردانی کرو او کسانی پیوستیان بر راویج و چاره سر کردن زیادی کردوا. دپرسین چی بکرید با اوی کاریگری درونی کم بکرید و هاوکاری اوانه بکرید که توش بونو رگاکانی خوپارزیش چین؟ لبرنامه باسو خواز در بمیوانداری بر رئیس دکتر قادر حسین ماموستای زنکو قصد که این لسر روداو در هاویشتا درونی کن لگل من بدیم. کاک دکتر زور بخیر به سپاسی آمده بودید دکه سپاس بو یو سپاس بو برنامه کتان و سپاس بو بینرانی خوش است زور سپاس دکه کاک دکتر ده یکم پرسیارم دادمه با دست پیب کین راگیاندن واوی نای ام دو خدکات که کاملگای ایمال استادا کاملگای چی نا آراما و کاملگای که همنی لدست داوا براس یعنی پرسیارک اوی اما بفعلی وای یعن اما مبالغی حکرکانی راگیاندنی یعنی مبالغی راگیاندنه بله سرطا بنای خدا پاشن راست کرنوی چی بشو که من مامسای زنکونیم مامسای پیمانگای هنر جوانکان بله. سیمانیم بله پاشن اوی که جنابت باسه که وکو پرسیار بحقت من هسه کم او مسئله مبالغی چی تیه یا زیاده روی و زیاده گویی اگلوه هی طبعا هی خلقی تنان خلقی مختص و خلق که لواری درون ناسی و لواری کامل ناسی ها ایش اگر دیت سر تلویزیون یا سر کنال چی تلویزیون یا خود کاتل که کار گه سمینار گه جیری و باز لو اکلت حتی او کوتم اشتکه هر ونی بلای قصه ایشی شعبیه و خلچی آسایی و خلچی نا مختص و نا پسواره کاتنانت هنگ لخلق پسواره کانیش جاری وای واوی نای کاملگای ایم اکن که کاملگای ایشی ناجه جیرین کاملگای ایشی سر من ناو بای که نخوشی نفسی نا آرامی گرفته درونه کن و گرفته کمالایتی کن لپال یا لسنوری آسایی خوی در چوه و لواشت یعنی نالم بداخ و جاری و او جمله بکارین که ایما همو من نخوشی یا خود کمالگا کمان کمالگا چی نخوشه و کوت من طبعا ام مسئله اوی که ایما کمالگا چی نخوشی یا ساغین پیش هموشتی اگه ابید با توی جینه و ببحث لناوندی توی جینه و کن اگلائی کرده بلام اصل لوی اصل اوی که کوملگا خوی کوملگا چی اسایی له دوخی اسایی یعنی تو کاته که بون منباری ابوری سقام جیر بیت باری سیاسی سقام جیر بیت باری کوملاتی سقام جیر بیت باری روشنبیری و کلتوری سقام جیر بیت اصل اوی که کوملگا کچ کوملگا چی سقام جیر عادتا ام کوملگا سقام جیری پیو تری تا چی سقام جیر تاتی تا چک تاتی تا را دیخ که هاو سنگل روی درونی و کسی چی نورمال و کسی چی اسایی بلام قصه کردنیش باو درجه که کاملگی ایم و کوتم فردانی او جمله ای که کاملگی ایم و کاملگی چی نخوش و تاککانی کاملگی ایم تا چی نه اساین و کوتم ایم زور بمان بلمان ناو باوی که توشی گرفتی درونی یا نخوشی درونی یا ازمه درونی و قیرانی درونی بیتین براسی سر رای او همو قیران و گرفت زوری که لدورو برمان هیا اگر با پیور زان سیکان اسای بون و اسای نبونی که تا چی خو من پیوین لکاملگی کردیم قناعت موانی او جمله راسی تیایا
بدليلي أو يسر سر رأي أو فشار زوراني كهيا لسر تاشي يما لسر إنساني يما لم كومل جاي ككومل جاي كردي بيوتريت خلق لو كومل جاي يما أتوانيد إيش بكات أتوانيد بيب كنيد أتوانيد رجن بيند أتوانيد سفر كاد أتوانيد علاقي لقل كسان لقل جنكيا لقل نالكانيا لقل كساني تري شوار دوري دايكوباو كساني تري شوار دوري كلا كومل جاي معاملي عن لقل آكاد أتواند معاملي شيء أسايب يعني تو سر أمها مؤزمة وشيء شو قرب سري ونهامتي بتواني بيب كاني زور كاعج بختيار زور بتواني ببيوب ميني معاشي صالك بخوري وما أنا لرو اقتصادي وما أنا ربع معاش بدريته باشا أو إلى جرفان تها درقتي بازارني جقل ويكا روزانه یاری با عصابت بکره ل دزگاکانی راجعانو آنی که قیرانی اندروس کرده آنی که چرشه اندروس کرده آنی که بونه تا سبب بو اوی که چرشه قرص لکمال جای اما دروس بید دان سر تلویزیون بلین اما سرکوتون بلین اما ما بلین دانشون کو بنا کن بو اوی که حلی مشکلی ام کمال جای بکن کوتم سر رایبونی همو امانه او گرفته زور کمالاتی و آبوري و بابلين حتى كالتورياني كهن لكم الجاية ما من من قناعة ما تاشي ما طبعا ما لخونها وتاشي ما توأوكو تمو إما أو كأيكين رأس بشاو أيبينين تاشي ما تام حدش تاشي شيء نورمال تاشي كاتوانة معاملة أسهل لقلت هكذا كان يتريكم طبعا هي مقسمة لسر هموان نية أكلل لكم الجاية شيء أو نسبة كبد لا يدابد نسبة كبد توشي شيء شيء كمالاتي توشي شيء شيء دروني بيت بلان براورد ببيور علمي كان براورد ب ساندارد عالمی کن براورد با معیار و پیورانو پیورو نرمالی همانه با آسایبون و آسای نبودن انسان من قناعت مایت است تا چی اما با شویشی گشتی و زور بیزاری کاملا که من توانای مقاومی ما و توانای اوج ما که با پیوب میند کارو کسبت کرد و کوتیم پیب کنید لگل جنکیا لگل دایچا لگل کسانی تری شوهر دوریا با شویشی آسای معامله بکرد لگل بونی هنیشی شو گرفتو کامو کریم. سر باشه که وقتی ستو پیدوای کاملا اما تا استش کاملا چی بپیهمو آوانی برزن آماده پیکرد. بله. او همو کاریگریانی، او همو رودوانی لجیان من در روزانه منگان سالانه رودادن. که وقتی اما لولاتو لکمالگاشی، یعنی چوزانم، یعنی لس برای بردنشی تندروستانیم. بله. که وقتی چون دکری که برای بردن لولاتا سیاست، اقتصاد. بله. لانی کمالاتی راجعندن که تندروز نبود چون استعیم دتوانی بلین کمالگات تندروست. از این چون که هم بختیار کمالگات تندروسته کمالگا و کوتمیم معیار منه پیور منه که به هوی او پیورانو اگین او نتیجه بزنین تاگلم کمین باسی تاکت بوقم تاگلم کمالگایی ما تاچیشی آسایی تاچیشی نه آسایی تاچیشی درون نخوشو نعلم منونی اکرد منو به تاچیشی درون نخوشه تاچکه که لروی درونی و کسی چی آسایی طبعا با پیو پیورانی همانم پیوری طبیعی که جناب دست به چی برنامه که باست کرد پیورک من هی پیوری یا بابلین پیوری اجتماعی پیوتریت باشه پیورک من هی پیوری درونی پیوتریت پیورک من هی پیوری طبیعی پیوتریت و پیوری پزشکی پیوتریت پیورک من هی پیوری چی احصایی پیوری چی بابلین اویکه با کوت آماری پیوتریت با پی همو ام پیورانه کسان آسایی کن لکمالگی اما پیو مثلا سبون مونه او جریمانی که اکثر لهمولات جریمی کمالاتی لهمولاتانی دنیا ولیم لناوی مشه مثلا کشتن طبعا من باسی ود بناکم ولی کلش راکوشیم باسی شدی شیتره که نو لخارجی موضوعیه میگه که برایش تا جبهه دشی داشت یا لش راکوشی اوان شدی شیتره ولی کشتنی آسایی اوی که جریمی کمالاتی پیوتریت رجی کشتن لکمالگی اما برای سر و کوتمه ما بیا هموش تنها لبرچاب گرین که هی رجی کشتن لکمال جایی مسیر را آزخت و فشار زوری که هی نسبی که انسان لیپترسید من نالم اوی که اکرد آسایی بلام تو لکمال جایی پنج باشش میلیون کسیه آو نسبی کشتن آو رجی کشتن که هی من قناعت ما اگر روی حسایو برای دیگر لواشت جای مترسینه بود. دزی که اگر بختیاری من تصور کنم لام کمال جایی مال هیچ کمال جایی نمی‌بینی وا. اوی که لاروپا جات او برای پرسیاری اندیب که لیو جماعتی صطو هن جماعت هن که این بسر بانک که کابرای قناعه که او که ایا بسر بانک که لخیلی ساعت و نیم که شیتی ایبادو آروه. باشه لام کمال جایی ما تنها علتونو پارل درونی. اجی نه همش تیشی که لبر درگاهه برای ترین سعر لبر درگاهه باشه بالا مرا نسبی دزی رجی دزی برای کمتری سعرش ادزریت نه تو سعر و حساب که او بابلین خفلانی که دوکانی و مارشیت گانی پیدا کن باشته چی بسیط باشته چی آسایی آسان کریت او همش تیشی که او کوتم اوی کلم کاملا جاییه مل درونی تنها علتونو پاره
ئەتررا شتێککە هەمووی لەبەر دەسایە ئەو خەڵک بە ئاسانی توانێت داواچە بیان دزێت دەتوانێت بیان بات بەڵام تۆرە بەراوردی دزی لە کۆمەلگای ئێمە بکە بەراوردی شەڕکردن مۆکووتتم من ناڵم ئەمانە نین بەڵام ئێم بە یەکەم وەکووتتم بەراورد قساکن بەراوردی کۆمەلگای خۆمانکە بە کۆمەلگەکانی تر نیسبێ شەڕکردون و ئاژاو لەم کۆمەلگای ئێمە براور به کومل گکان تر به تابدی کومل گپیش کو توکان نسوی انتحار کا که شکلو ششانی کله کومل گپ منال می کومل گی چی به شوتون ششمانی خلق خو نا کو جلم کومل گای بل امره ل کومل گی یما نسوی خو کوشتن رشی خو کوشتن براور که به کومل گپیش کو توکان ل برو امانه ام او مؤشرانی که هن ام دلالتانی که هن کمبونی رشی جریمه کوملایتی کمبونی مثلا رشی خو کوشتن کمبونی دزیو کوشتن کم امانه هموی دلیل لسروی که سەر ڕای ئەو زەختە زۆرەی کە هەن و باسمان کە ئێمە تا ئێستا کۆمەلگایەکی کۆمەلگایەکی نوکووتمەمە ئەمە زمانی ئاماڕوانمان پێڵێم زێنانیشی باسی ئەوت کردووتی خەڵکیی بەراورد بە پێشووتر خەڵکیشی زۆری ئێمە سەردانی دکتۆری نەفسیەکەن ئەگەر معیارە تۆبیەکە ژۆرن معیارە پزیشکەکە ژۆرگرین ئایا ئەوانەیکی لە کۆمەلگای ئێمە سەردان ڕۆژانە ئەچنە لای ڕایۆشکارێکی دەروونی چن لای ڕایۆشکارێکی کۆمەڵایەتی یا دکتۆرێکی نەفسی باشە ژمارەیان وەلو ئەوەش لەم کۆمەڵگە چونکە زۆر کەس هەیە کێشەی هەیە و ناوێرێ بچێتە لای ئەوانە لەبەرەوەی کە بابڵێن ئەوەش لە ئامارەکەدا حساب ناکرێت ئەوەش لە ئامارەکەی حساب بەڵام سەر ڕای ئەوە ئێمە ئەوانەی کە وەکو خاوەن کێشە ئەیان ناسین و سەردانی ئەیادەکانەکەن ئەگەر شتێکیشی بخەینە سەر ئەگەر ئیزافەیکیشی بخەینە سەر ناکاتە ئەوەی کە ڕێژەکە مەترسیدار بێت یعنی بگاتە ئاسی ئەوەی کە بۆ نمونە لە ساڵ بیستی خەڵکی ئێمە کەیسی طبی هەبێت کەیسی دەرونی هەبێت و مانگانە ڕۆژانە هەفتانە سەردانی دکتۆرێکی نەفسی یاخود دکتۆرێکی عسەبی بکات ئەمان هەمووی دەلین کاک بەختیارکووتم ئێمە معیارمان هەیە بە پێم معیارە نەوادەم کۆمەلگا دەرنە چووە لە ئیتارە ئاسااییەکەی لە چوارچێەوە ئاسااییەکەی و یا بە یەکیشگە لە پێوەرەکان مەسەری هەڵ لەبەری خەڵۆشانەوەی خێزان و کۆمەلگەی بە شێوی زیادی نەکردوە زیادی کردووە بەئێستادا بەتەچیت مەسەر نێسا ئەوەی بەپێ ئاماری دادگاکان بەختیار من نووییسم وشری نمونەیەکی کە پێ بڵم تاوان ئەمەی کە منێ لەم فەزلەکەی بۆ خەڵک خۆی گەڕێتەوە من باسی حکوومەت ناکەم ئەمە حکوومەت لە معادلەکە بینە دەرەوە بەڵکو حکوومەت یەکێکە لە سەرچاوە حکوومەت خۆی یەکێکە لەو سەرچاوانەی کە بۆتە کێشە نیسبەکەی زیاد کردەوە نەکەمی کردوێتەوە بەزی ئێمە باسی خەڵکی خۆمانەکردین دوایش پێێت ئەڵم سەبەکەی بۆ چی گەڕێتەوە کە خەڵکی ئێمە تا ئێسا لە چوارچێەوە گشتێکەکە دەرنەچووە وەکو ئامار زیایی کردووە ویسم مواشرێکی کە پێوڵم تاوان ئەو داتا ئێران بێنە بەراوردی کە بەی ئێمە هی ئەو کەسانی کە سەریان کردوێتە سەر موادی مخدر و بەکارهێنانی ویستم ئاماژە ئەو پرسیارش بکەم بەڵام باشە لە وڵاتێکی وەکو ئێرانەکە دراوسی ئێمەیە ولەواچێت گرفتیان بە بەراورد بە ئێمە کەمتر بێت بەحەقت تا ڕادێک ئیستقرار لە زۆربەی ناحەکان دەوڵەتێکی ئیستقرارە هەر نەبێت ئیستقراریان هەیە درەوە دکتاتۆری دیکتاتۆری نەوەیان شتێکی ئیستقرارێکی ئامیان هەیە بە گشتی لەواچێت وەزعی بۆ یاخود بارودۆخی ئامیان لە ئێمە باشتر بێت بەڵام بەکارهێنانی بەکارهێنەران و معتاد بوون لەسەر موادی مخدر لە وڵاتێکی وەکو ئێرانە سیرەکەی زۆر زیاترە لە عراق و کوردستانی من باسی کوردستان کوردستانی خۆشمان ئایا ئەمە نیشانەی ئەوە نیەت کە تا ئەم دەقەیەش تاچی ئێمە تاچێکە ئەکرێ بڵێن تاچی سەلیمە ڕاستە نیسبەی ئەوانەی کە تیجارەتەکەن بە موادی مخدرەوە زیای کردەوە و نیسبەی بەکارهێنەریش زیای بێگومان بەڵام ئەو زیادکردنە نەچووەتە مەسەواەک نەچوتە ئاسێت تۆ کۆمەلگە هەمووی تۆمەتبارکەی بۆی کە نەخۆشە هەمووی تۆمەتبارکەی بۆی کە تووشی نەخۆشی دەرونی و حاڵەتیشی نە ئاساکە لەسەر ئەو نییە کاک دکتۆر کە هەموو کۆمەلگا نەخۆش بێ بەڵام نکۆلیش ناکرێت لەوەی کەڵەتانە هەیە زیادی کردو بۆ نمونە ئاماژەت پێکرد ڕووداوی کوشتن ئەگەر تۆ ئامارەکانی پۆلیس ئامارەکانی کەەوەی ساڵانە پۆلیس بڵاوی دەکاتەوە کوشتن ئەگەر ئەنی نەڵم شەوانە بەڵام بە چەند شوێت جارێک تۆ لە کەناڵێکی ڕاگەانە و گوێ لە دەبێکە لە یەکێک لە شارەکان لە شارۆچکەکان لە ناوچەیەک هێرش کراوەتە سەر کەسێک کەسێک شوێن بزر کراوە کەسێک کوژراوە جگەلەوە خۆکوشتن ئێستا کۆمەڵی خەڵک ناڵێن داتایە کە ئامارەکە بەرزە بەڵام بەشێک هەندێک کەسەیە کە ڕێژەکە زۆر کەمیش بێ بەڵام باسی دەکرێت باشی ئەگەر حاڵەتیشی کەمیش بێت نەشبوو بێتە دیاردە بەڵام باسی دەکرێت کە خۆکوشتن هەیە باسی لادانی ڕەوشتی یەکێکە لەو بابەتانەی کە ئێستا لە گۆڕەدا باسی دەکرێت پەنابردن بۆ موادی مخدر ڕۆژ بەڕۆژ ئەو ئامرانەی کە ئاسایش بڵاوی دەکاتەوە کە بڵاوی دەکاتەوە هۆبەی تایبەت بە قەلاچۆکردنی مادە هۆشبەرەکان بەڕاستی ئاماری مەترسیدارن ناڕەحەتکردن دەروون هاژێنەرن کە بەردەوام مەترسی ئەوە دەدا کە
ڕێژەکە لە زیادبوورنە هەم ئەوانەی کە بازرگانی پێوە دەکەن هەم ئەوانەی کە پەنابێت بەکاری دێنن ئەمانە هەمووی لە پێدوانیەکە لە لەوە سەرچاوە دەگرێت کە پەیوەندی بە کاریگەری دەروونەکانەوە هەیە بە تا چیت کە بەختیارەوەی جەنابت باسی ئێمە بەسەرەتا هەر پرسیارەکە خۆی واکرا ئایا کۆمەڵگەیەکی ئاسایی یان ئاساییەوە گوتم ئێمە منتەین لەسەرەوەی کە کۆمەڵگە کۆمەڵگەیەکی ئاساییە بەڵام وەکو جەناب تەڵی ئەوانە ئێستا ئەحسایات هەیەەوە داتا هەیە پیشانمانەدەن کە ڕۆژانە ژمارەی تاوانانەی تر هەچی ناخەچیکی ناولێنەی ژمارەیان بەرەو زیابوونە ڕوا بەڵام وەکوتم ناگاتە ئەوەی کە چێشەی قرسی دروست کرد بێت ئێمە کۆمەڵگە هەمووی مۆکەین بەوە بەڵام ئەوەی کە جەناب تەڵی فعلەن ڕاستە هەیە ئەوە کەوتۆتە سەر حکومت پێویستە بەرنامەی مادەم ژمارەیەك ڕقەمێک زیاکە لەمانگەکە ئەبێت دراسی زیابوونی ئەو ڕقەمە بکرێت دراسی زیابوونی ئەو ژمارەیە بکرێت باشە مادەم تۆ ساڵانە داتات هەیە داتاکە پێت دەڵێت مەسەرن بەکارهێنەرانی موادی مخدر هەمووکوی کە ئیخۆن و هەمووکوی کە معاملی پێکەن لە وڵاتە زیای کردو لە منتڵەیەکی دیاریاوێت لە هەموو کوردستانە پێویستە چۆن داتات هەیە بۆ ئەوەی کە ژمارەکە زیادی کردو ئەوە حەلیشت هەبێ بۆ کۆمەڵێک وەسایلی یەکەم وقایی پارێزگاری دووهەمیان ئەگەر کەسێک توش بێت وەسایلی چارەسەرکردن هەبێت بۆ ئەوی کە نێڵی نیسبەکە زیان کات یاخود بە پێچەوانەوە لەو لە سەتاسەت هیچ جەریمەیە لە هیچ کۆمەڵگایەکە بنەبڕ ناکرێت بەڵام فعلەن وەکو جەناب دووتێ بەرزبوونەوەی ژمارەی هەرێک لەو تاوانانە خۆی لە خۆیان پێمانەڵێت ملمان ناوە بە قۆناخیشی تازەوە ملمان ناوە بە سەتایەکەەوە لە زیابوونی ئەو کێشانەیە لە واچێت نەتیژەکەی بە خێر نەگەڕێتەوە لەبەرەوە ئەمە کۆمەڵێک مسئولیتە خاتە سەر شانی حکومت بە پلەی یەکەم و کۆمەلگا و دام دەستگاکانی تری کۆمەلگا هەر لە ڕەوزەوە بیگرێت تاکو تابخانە و تاکو زانکۆ ئەو مؤسسانە و دەستگانەی تری کۆمەلگە کە ئیشان بەرەنگاربوونەوەی خراپە و خراپەکاری ئیشان بەرەنگاربوونەوەی حاڵەتە ناساایی و لادانە کۆمەڵایەتەکانە ئەبێ هەمویان ئەم ژمارانە لە بەرچاو بگرن بۆ ئەوەی یەکەم ئەو تاکانەی کە جارێ تووشی ئەو حاڵەتە نەبوون وقایان کەن پارێزگاریان کەن لەوەی کە تووش نەبن دووهەمیان ئەوانی کە ئەو حاڵەتانی کە بوو بەرەو با بڵێن کەمبوونەوە بڕا و ڕوو لە زیادبوون دەکات زۆر باشە زۆر باسی پێوەمان کرد بەزەنە بە ئاماشدە لە قسەکانتدا باسی پێوەرت کرد ئەو پێوەرە نێودوڵەتیانیانێ و پێوەرە جیهانیانە چین بۆ ئەوەی کە تۆ بڵی کۆمەلگایە کۆمەلگایەکە لە ڕووی دەرونیەوە کۆمەلگایەکی ناتەندروستە ئەزانی چۆنە کاک بەختیار خۆی مەسەمە لە کۆمەلگایەکە بۆ کۆمەلگایەک جیاواز دەیان بە تا چی ئێمە شتێکی ستانداردمان ئەزانی چۆن ئێمە شتێکی بە وەگەوەی کە پێمان بڵێ بۆن منە نسبی جەریماگە لە سەتا پێنجەوە چوو بۆ لە سەتا دە خەتەرە لەسەر ئاسی هەموو عالەمە نسبەکە ئاوا بە شتێکی وامان نییە بەڵام وەکوتم کۆمەلگا ئێستا کۆمەلگا هەیە خۆی لەواچێت ئیسعابیەوە نەکات یا بۆن منە ئەگەر ڕێژەی کوشتن لە سەتا دوو بچێ بۆ لە سەتا چوار بێتە سەبە بۆ ئەوی کە ترس و بیمێکی زۆر لەو کۆمەلگایە بڵاو بێتەوە باشە یعنی وەک عادەت ئەگەر عادەتەکە لە سەتا دوو بێ بە لە سەتا چوار مەترسی لای خەڵک مەترسی زۆر قرس و کاریگەر لای خەڵک دروستەکەات بەڵام ئێمە لە وڵاتێکی وەکو عێراقە باشە سیرەکەی ڕۆژی وایە ڕۆژانە ڕۆژی وایە بەتابێت لەو منتقەیە کە کوشتن و بڕینی زۆرتیایە و تەقینەوەیتیا لە تەقینەوەیەکە سەد کەس تیاچێت ملووتۆ لەواچێت لێرە ناڵم بەلامانەوە ئاساییە بەڵام لەواچێت زۆر قرس نەکەوێت لەسەر نەفسێتمان ئەو پێوەرانەی کە هەن جاری وایە کۆمەلگەکە خۆی دیارەکات کۆمەلگەکە خۆی دێت چونکە ئێمە وەکو پێشووتر پێم وتی پێوەرێکمان هەیە پێوەری کۆمەڵایەتی پێوەتر باشە پێوەری کۆمەڵایەتی هەموو کۆمەلگەیەک منزومەیەکی هەیە سیستمێکی هەیە عادەت و عرف و قیم و تەقالیدی خۆی هەیە باشە ئەم عادەت و عرف و تەقالیدە یەکەم پێتەڵێت چی حرامە چی کردنی باشە و چی کردنی خراپە دووهەمیشیان تا ڕادێک پێتەڵێت ئەو ڕێژەیە چییە کە مەترسی دروستەکات باشە ئەو ڕێژەیە چییە کە مەترسی دروستەکات و کێشە دروستەکات لەسەر کۆمەلگەکە ئەبێتە سەبەب بۆ ئەوی کە کۆمەلگە لەبەر یەکە هەڵوەشەیە خێزان لەبەر یەکە هەڵوەشەیە مەترسی بڵاو بێتەوە وتم ئەکرێت ئەم عرف و عادەت و قیم و تەقالیدە لە هەرێمی کوردستان و بۆ سوید بگۆڕێت ئەکرێت لە سویدەوە بۆ ئەمریکا بگۆڕێت هەر لە وڵاتی لێرە و بۆ ئێران مەسەلەی بەکارهێنانی موادی مخدر کاک بەختیار ئایا ئەو پێوەری کە لە کوردستانی عرب ئێمە پێوەرێکی زۆر مەترسیدارمان هەیە بۆ کەسانی کە ئەو موادانە بەکارێن ئایا لە ئێران شەهەمان پێوەر هەیە ممکن نییە لەواچێت قانونەکە ئێوەش با بڵێن یاساقی کردووە بەس ئەو قانونەی لە عێراقایە قانونیشی قورسرە
باشه و او پیوره کوملایتی کی ایمش دامن ناو بو کس ک او ماده به کار هند زور مترسیدار تر قرسر لویک ل ایران هوی ک اگر کس گم مادانه به کار بینه به کس چی مثلا کومله فرصتی ل دز درچه بون مون لواش مون تو آماده نوین خوشی خومانی بین سکل سره وی ک به کس چی نامو بزراو اجمار دکره بتا چی خوشی خوم مجا تو آماده نی براسی ایش بون مون کارگی کته دکان کته آماده نی ایش بی شک معتاد یا ایش بی شک آمدنی رفاقت فرصتی او بی بکسی رفاقت بکات هر هیز نه پدوای که سمعت لک دار دبی بتا چی دوا تو شی زورق لو وصم بی لبر او او فرصتانی بون مون لولات یما کسی لدسیا ک مواد مخدر بکارین تو ک تریاق بکارین زور زیاتر لو ک لولات لبر او پیورک اکل لیرب و ایران کاک ل افغانستان ما خولاتی شی کم اسلامی و دوهم شان زور لیمو دور نیه لوی خلق تجارتی پیوکا خلق کابره اشیا مزرعی پیوکا تو وکو جل ایم چون لیرن وکو گن مکین ایج لوی تریاکا کاتو ایبال بازار کان ساق کاتو پارگی خات جروانی معلوم نالی به بخیو کات بس ایم اگر یک دان لا لو روکی وان بین لیر بیچنی لا حوشک مانو پی بام بزن هتا ما این امور بناو چا مانو بل برو اکرید او پیوری کله کودسان عراق ه جواز به لو پیوری کله ایران ه پیور مثلا جاری وای پیورگان پیوری اخلاقی مثلا ای پیورش اخلاقی یاشتگ اکریل لکوملگای اما لادان بید بس لکوملگای سویدیا لادان نیه لکوملگای امریکیا لادان نیه لبرا و اگر اوشتان لکوملگای امریکیا بلایش بنو و کشتی چی اسایی درکید بس لکوملگای منو تویا مادم عرفی چی سیماعی یا ساقی کرد و که هاتا اکرید به انحراف و اکرید بلادن لبرو اکرید پیورکان لی ربولاتی چی کزیابن و اکرید حتی جاری و عائله و عائله چی کزیابن ولا شارک بو شارشی جوازیان تیب که اوال زور باشا لگل بلابونوی حوالک بازرگانێک تا دوکاندارێک یان بێما بەسمانەوەی کە بە شێوەیەکی گشتگیر لە سەرەوە تا خوارەوە زۆر هەموو کەسەکان هەموو ئاستەکان زیانی بەردەکەوێت هەموو ئەمانەش بای ئەوە دەکەن کە یان بای ئەوە ناکەن کە مرۆڤ قەلەق و نیگەران بێ کاریگەری دەروونی لەسەر دروستکە هەواڵێک لە کەناڵێکەوە بڵاو دەبێتەوە لە سۆسیال میدیاوە بڵاو دەبێت هەواڵێک بەناو خەڵکا بڵاو دەبێتەوە کاریگەری ڕاستەوخۆی بنمونە لە هەرێمی کوردستان ئێستا پەیمانەوە کە تەبای سیاسی نیە ئەگەر یەکێ لە پارتە دەسەڵاتدارەکان قسێک لەسەر تەبای سیاسی بکە کاریگەری لەسەر بازاڕ بێ کاریگەری لەسەر دۆخی جموجۆڵی بە تێکڕای جموجۆڵ دەبێ خەڵک لەوانەیە دڵی خۆشتر بێ پێوابێ کە جەوەکە دۆخەکە بەرەو ئیستیقرار دەچێت بەسمانەوەیە هەواڵێک بڵاو دەبێت ئەم هەواڵە ئەگەر ناخۆش بێ ئەگەر خۆش بێ تایبەت هەواڵەکانیش بەداخەوە زۆرینیان ناخۆشن کاتە بڵاو دەبێتەوە بای ئەوە ناکە کە کاریگەری دەرونی لەسەر تەواوی شرایحی کۆمەلگا چینەکانی کۆمەلگا دروست بکە بە تایشیت کاگی بەختیار کۆمەڵەشت لەوشتە لە ئەو مەسەلەیە لە بڵاوبوونەوەی هەواڵە لە عەلامە دەورە بینێت و ئەوە عەلامین لە ئێمەمانان باشتر سەرودەر لە شتانەکەن یەکەمیان هەواڵەکە چۆن بڵاوکرێتەوە باشە چۆن بڵاوکرێتەوە یعنی هەواڵ هەیە ئێستا کابرای مزیە کە باسێکاوە ئیخوێنێتەوە ئەو وێنەی کە لەگەڵ هەواڵەکایەت و اسلوبی باسکردنەکە و بەدوادداچوونەکە جاری وا کات کە مەترسیەکی زۆر گەورە دروست کات کە ئاسارێکی سلوی زۆر گەورە و زۆر قورس لە ناو کۆمەلگایە دروست کات بەڵام هەر عینەن هەواڵ ئەگەر بێت و حەجمی تۆزێک بچووک کرێت یاخود لە خاڵبی خۆیان ناڵم وە کوشتێکی تەوان تۆ شەکە کە نائاسایی بۆ بۆ کوشتێکی نائاسایی وێنای بکەیت بۆ کوشتێکی نائاسایی پیشانی خەڵکی بێ بەڵام ئەم شتە نائاساییە بەڕاستی ئەکرێت ئەو کەسی کە هەواڵەکە بڵاوکاتەوە ئەو لەوە بگات کە ئەو بەرپرسە لەوەی کە ئایا ئەو هەواڵەکە بڵاوکاتەوە بڵاوکردنەوەی هەواڵەکە زەرەری زیاتری لە قازانجی هەر کاتێک تەبان تۆزە ئەگەر هەواڵەکە هەر بە کاملی زەرەری زیاتر بوو لە قازانج بەڕاستی من قەنەعات وایە وازی لێبێنی بۆی کە تەسیمی خەڵکی خۆی کەی بۆی حەلی مشکلەکە بکات وەگلەوەی کە من ئێستا هەواڵ هەیە لەم ڕۆژانە بڵاوکراوەتەوە لەم شاری خۆمانە ئەوەی کە جەنابت باسێکی خەڵک یەکسەر وتێتی شەڕی ناخۆی لێوە دروسەوێت کە ناڵێک هاتووە چووە مەجموعەیە شەگاری پیشان ناوە لە ماڵەکە سەر بە حیزبێکی دیاریکراون باشە مەجموعەیە شەگاری پیشان ناوە خۆیان بەسووە و مەجموعەیە شەگاری گەشتوونێتە سەریان گەورەکردنی ئەم مەسەلەیە خۆی لە خۆیە کە لەوانە حاڵەتێکی زۆر بەسیت بێ حاڵەتەکە حاڵەتی بەسیتیش نەبێت بەس تۆ گەرما و گەرم بێ ئەمە سێڕایەکی زۆر ململانەیەکی زۆر لە بینی پارتەکانی خۆمانە هەیە بە تایبەتی دوو پارتە گەورەکە ئەمەش پەیوەندی بە هەردوو پارتە گەورەکەەوە هەیە خەی قەزەکە بە شێوەیە گەورەکەیت یەکێک کوژەوە لەواچێت لە ڕێی هەواڵێکی ئاوەوە ئەگەر نەیکەی بەدە کۆمەلگایەک مبتەلاکەی پێوە منێک کە لە ماڵەوە دانیشم هیچ پەیوەندیم بە مەسەلەکەەوە نییە
اترسم لوی که جاری چیگم دو حزب بنا و بیکا و لو بینا هم کارو کسابتم فوتی هم براگم بکرجی هم خوم سرگردان و مالویران بو هم استقرار لولاتا تیکشی لبرو او جناب دباسی که اسلوبی پیدانی حوال لا مسئله وکوتم و اختصاصی جناب تانو جناب از لرو نفسی که و اسلوبی پیدانی حوال دوری خویه باشه ای تو جوان چون حتی او نبرهی که لکاتی خوی نوی حوالا که بکاری حجمی حوالا که خوی گوره کدنی هم شو کردنوی باشه او وینه ای که پیشانی وکوتم حاوکات لگل بلاو کردنوی حوالا که اما انا اکرت هموی مؤشر بن هموی آماجه بن هموی با مسج بن و نامه بن بو اوی که لای منی جوگر لای منی بینر باش پیتو یا خراب کیتو استفاده ای لیکم فعلا لمو بگم اوی که چیشه یک هیه باشه گرفت یک هیه لم کاملگاه اکرید من معلوم نالکی خوامی لیب پارزم نیلم یا کسو کارکی خوامی یا طلبکمی لیب پارزم یا خود منیش ببن با باشه یک لچیشه که و کوتم او که پیوندی باشه وازی بلاو کردنوی حوالکه و با اسلوبی که حوالکه و با تکنیکو بابلین آماده کاری که ل پیشکش کردنی حوالکه زود خودتان زن که علام امراد چی دورو چه کارگری چی زور باشه بلاو بونوی هر حوالک ل حواله کان لدانی روشتیا کوشتنا رفاندنا حالتی توقاندنا هر همو امانه که ببر بلاوی بلاو دبیتو پدوانی للای هنده کس ام حالتا آسایی دبیتو که اوش به همان شو ام حالتانا ممارست که اگر رجی چی کمش بی؟ بله خالتش خان مرزني لا يهمو كسي قواد خالتش نالين همو كس رجي چي كمش بي بلا بتا چيت خالتش 2000 هر رجي كمو برو زور دتي بتا چيت اسا جاري وايا اما لا دزگاه شراغان نو شتگ و كوال بلا اوكينو باشا ملام لو اچت كسك بون من نمونه كت بوين مو بو كزول لاي تو لاي بين ران اشكرابت كسك هي زختي نفسي زوري لسر باشا نزانه درشي ام زختت شي بلام فتره یک لحوالکان باس یو اکرد که فلان کس شو با داره که خوی حلواسی و فیزار کسی که کس شو لپرده که خوی فریا خوارو یچی یعنی ام انسانا وکوتم کابره زخت چی زوری لسر اما رگه پیشاندار اما ام لم کاتی اکرد ام دزگار را گرنانا بنا هو یک بو اوی که بم کسا بلین ام درچه هی بو اوی که تو نجات کتایی با گرفته کد بینی کتایی با گرفته کد بینی یعنی اکرد و کوت ما کوچ جناب دوستی چون که ام انسان خوی لخویه آماده بو اوی که انتحار کرد بلام تا او حد تا او دقیقه لواش وکو رجشاره بیدی لونه رجشاره زخد بیدی لونه که دو تو بافش بارز گربون لو شاره درونی که هیتی پناه بو خو کشتن برد مقاومی کرد و خوی گرت و لواش رجشاری تری بکاره نبی بلام اوان که دزگاه اعلامی کن که تکین ام حوالان بلاو کنه و اویش ام اکرید ام تجربه او از منو بسلن دوباره بکاته و لکنال راگیان نکو لتلویزیون نکو وری گرید و همان شد که خلکانی که برا کردن لواقع برا کردن لفشاری درونی بکاری نهنا و اویش به همان ریاب روات و همان رگیوان دوباره بکاته زور باشه به هوی زوربونی ها کارکانی راگیان دنو و به هوی جورا و جوربونه کنه و تو دنیا ولی هاتو است همو کس دستی به هوکاری راگندن دگه به خود تو آنی هوکارش راگندن به خود تو آنی تلویزیون رادیوی ویدیو کوا رادیوی ویدیو کوا تو آنی شت کانی بلاو کاتو کوات ایم من نتوانین رجع بگرین لبلاو بناوی حوالا کن بلام چون دتواندی اما چی بیکه که کاریگری کی لسر تاک فشار کی لسر تاک کم بکرده تو از هنی چون که یک وقتی آخوی ما یکشت من هی زور مهمه ل تربیت تاکه من ویسم اول مسئله اویا که او پرسیاریه که مد تا خالشیم تا اسب پیو ما و خالشیم تا کوی سم خواه میکردو من عایق کردو تا کوی س اتواند جانی چه اسایی بر اویا که مسئله مقاومت کردنی آن که یک وقتی آبراسی با او نکرد من عایق کرد و کو جناب دوتی اسب من هر نشتوان ریم نکرد بتاشید نتواند که تو اسب اول من اینترنت ممنوع کیت نکرد اشی کی پیتالند ولاتشی دیکتاتور ایمانی و ونی با آزادی ویرانی بلام لهموی مهمتری اما اوی کبینای انسان بکن بینای انسان ل انسانیش شتیت من هم من عین نفسی پیوتره یا برگری درونی پیوتره برگری درونی چونه کی برگری درونی براسی انسان ل اساس و ل بنما و برگری درونی تیاشان اشن دید و کوت مو کو ولامی پرسیار یا کمیش اما بو کومل گایشین به پیو ماوین اما هل اساس و بن من تو انسان رابین لسروی کا ژیانی وەکو خۆی بشان بە هەموو باش و خراپیەکانیەوە باشە و
مناعیشی نفسیشی که در روز که کبرگی هنی شد بگیره، برگی هنی چه شو بیاشه بگیره، باشه برگی بابلین او زختانه او فشار درونیانی که به هوکاری جاواز اگر که هوکاری چی آبوری بیه یا هوکاری چی سیاسیه یا هوکاری چی گوملایت روشن بیری یا هوکاری چی عیلی جاری وایه اکریت تاگر را بهین ریل سر وی که اکوتن برا برا امن مرحله بمرحله قناق با قناقی تمری مناعی نفسی تیاب مناعی وی مهمترین شد بابا بگیری کدنی اوشتانه درست کدنی چون ایمت دزگایک من هیله لشی انسانه مناعی بیولوژی پیوتریت باشه لرگی خوراک اسپیا کنه و کریت و کاته کتنه چی غریب است چه لشی و انسان و پلامار یعنی و زعلب بن بسری او لنای بن بوی که زیان به انسان کنه گینید آواج لنفسی انسانه لدرونی انسانه شتیک معنیه مناعی نفسی پیوتید او کسانی که مناعی نفسیان لخیزانه او کسانی که مناعی نفسیان لقطاب خانه او کسانی که مناعی نفسیان لمرحله کانی دواتره حتی لمزگو تو دزگای راگی اندنه لوسائل اعلامه یعنی تو وسائل چی اعلامه هبید انسانی که بود درست کام متمانی با خویه بید، سیقی با خویه بید. انسانی که بود درست کام واجهی واقع کات، بتواند روبروی مشکل واقع بیاد ولی باتی اوی که مشکل را کات. انسانی که بود درست کات تاقو توانای فعلا تاقو توانای خوی پیشان با وق اوی که هی نگ بیکات انسانی چی بزیو، انسانی که برگی معانات و چشان نگرید. آخر اما دزگای را گندر من هی اما مؤسسه دینی من هی اما بابلن عائله من هی لباتیو خریچی درست کرد می انسان بن فیری بکن بلن تو کسی چی بتوانه ای تو شدت لباره ای اتوانی بر ریار بی اتوانی دست پیش کریب بکی اتوانی بیر بکی تو اتوانی اراده تبید لباتیو فیری اما بکن اما نه همون ابن به شکل من عین نفسی انسان به شکل برگری درون انسان لباتیو فیری اما بکی جاری و اگر پیشوانی امانت فیر کرد او کسا بچه تسر هشتیک خرابی کرد. بالا ام بپیاد شانه و کمان عن نفسی که به حزب بو با او تلویزیونی لبران بری دانش لو. با او موبایلی که پیتی و چاتی پیه کرد و چه تسر ویدیوی خرابی. مهما کان خرابیت ام اتوانید مقاومه هنیش کرد. مقاومه هنیش تی مغرب کرد که ل انترنت که او بیه. مقاومه هنیش کرد که ل بابلین تلویزیون که او بیه اعنیت ام بروخن. چون که ام مناعی لای اما او مناع ذاتی لای اما مناع درونی لای او. زور زیاتر گورتر لو هر شی که اکلیت سری ام توانای مقاومه هی ام اراده هی ام متمانی با خوی هی ام باور ربو هی انسان له مشکل کان گورتر له گرفته کان گورتر انسان لو هر شانه گورتر ک ل دزگار را گان نکو اکلیت سری ل برو ل زی خو امنته بلان به پچوانو هر کاتی ام اراده انسان مان کشت هر کاتی ام انسان مان مکو کس شی بو دله تصویر و یناکل لمالو لمال کان خو مان من الله کمن لسره اساس پروردگی کتو هیچ تی اب سنیه کتو ناتوانی کو پیشوتر واسم که مبادره تبیت کتو اراده زالون بسر کتو به درس دو یعنی امانه مان فکر که برابر انسان انسان یک درش انسان چی دسمو او کات تلویزیون که زور و اسانی توانی زالو بسری او کات جدید که زور و اسانی توانی بیکا به کور خو او کاتا فیسبوک و انترنت که اتوانید بی کاتا کسی چی منحرف چون که ام خابیلی او او العلم نفسی ام خابیلی یه حای پیوتریت شتکان ورا گریه ببیوی بیری انگب کاتا ببیوی میرشی بخاطر کرد ببیوی لگل ایرادی آیوتی آن کرد که هم شتانه نبو کاتا دزگی راگان با آسانی اتوانید تأثیری لسردانید و باو لایا آراسی کاتو اتجایی برای او لایا برد که خوی مبسیتی او کوتم ام جارش دوباره کم و مهمترین شد بو او ایمر روبروی او بین او یک اوانیه که منع فلان تلویزیون کنن و حتی فتره لولاتی خو من بدایت که داعش روز بو لمطاره چون براسی حل بو ناکره ده چون هنه کتب یعن کلمه که مدینه و حاجگان یعن زنی تنها رگا و یعن زنی کبره او کتبانی که لیه منع کری توانه به یک لیگ لمال و همو دان لیه دانیش هن منع کری و با کلیش یک سطحی دانلوده کرده ناو کامپیوتر که ولی برای منعبون آخری فلان کانال داخل و فیسار جدیده میل بابلین دوری هبیو او کانال وادی بکو ام انترنت با آخری تو انسانی چی خوان معنویت انسانی چی خوان اراده و انسانی که درست که برگری چی ذاتی و برگری چی معنوی لناخی هبید او کاتا خوی توانی ردی هم مشتانه بیتو کلا برام بریاد زور باشه که دکتور برست يعني أود بحالات شيء بوزيتيف زور باش يعني حالات شيء دلخوش كر وصف كر كمال جاي كردي سواز بخوات تا استوانيو تي بسر بيو بي كمال جاي اگه دتواني روبرو رو داو كان بيتو سر راي او همو فشاراني لسريتي او همو گوران كاري ناخوشاني لدورو بريتي دمي بپرسم كمال جاي كردي بلاي برستان و كمال جاي كا يعني با پيو پيوراني برستان كا زانياري تان لسر هي با پيو زانسي جنابتان کمالگاه چی سرکوتوه لبرهمهنانی تاگ ده لدروس کردنی لنانوی مندال و گوره کردنی و پرورده کردنی ده
نخیر کاری یعنی من اوی که اگر کاملگا طبعا اما کاملگای با اوی جنابت من کوتم کاملگای که لواک کتوانی و تأسه تاگ بپیو بمیند مخاوم بکات من دل خوشم لواک بون منه من بوم روم کدیتا وتم بون منه نسبی جدی مکام بون منه نسبی لادان بس لو رو که آیا اما اگر کاملگای کردی که اگر بختیار کاملگای بدوکو براسی من خو میشکل دوانی که معجب با اریک فروم معجب لواک بعض لواک کوملگی سلیم باشه اگر بو پیوری اریک فروم برن کوملگی سلیم بریتی لو کوملگی که کسی که بودرو سکات چی امکاناتی هه ای خاطر باشه کوملگی که ریبه تا که کان یا تعبیر لخوان کن گزارش لخوان کن گزارش لطاقت وانا کان یان کن کوملگی که یعنی باشه لو باولین او کمن سره تا بوم باس کدی وتم کوملګی متاکو اسه کوملګی چی سلیمه اکریت لصفته چی سلبیه او هات بیت بلام اسه بدرونه کوم صفته سلبیه چی بلام او صفته سلبیه باشتر لصفته چی سلبیتر مثلا بون مونه ایم زور به زور من کاګ بختیار اسه وظاکه تارا دګ اسایی روت اکریت لو هات بیت جورګ لکساتی هله دروناسیه کساتی سلبی پیوت یا کساتی قدری پیوت کساتی سلبی او قدری بریتین لو کسانی ک کولن باشه کولن ام مثل کابرا دانشتو الا مالو چی رو ده بارو ده چی او دوا بس اما باشتر له کس کپیا او کوجت من او پی شو تر کوتم بو کنه لن تناقض لبرامبر اما پنا نه با ته بر کاری خراب تر بالفعل يعني ما اگر برا اور کین امرو و باشتر له وی ک د املم حالتیا لواش تنها زرری بو خو هبت بس لحالتی او تر یا نظر له سر کوم چشه بو کومل گاشنه تو وگرنا من اگر درول لگا لانا کم اسا ام وضعی خومن با او پیوری فروم با کاملگی چی سلبی دانیم کاملگی که خوی آو تا دست قدر کاملگی که منو تو زن بیانی چی روایت و اراده من هی با او بیانی روایت لوی اسا باشتر بید باشه ام منو تو هر لعصلا که اگ بختیار یعنی ما اما پرسیار لخومن کن زور بی زوری خلچی اما اسا اونی چاوی لرابردویتی اونی اگر ریت هو با رابردوی اگر شتی چی تیابی لیادواری شتی چی تیابی کسی چی نوسا زور بمان خلکانی نوسا لیجین شتی اگر لرابردوی هبید ایهنه تو سلنو لیاتو با چجه چی وقتی لبیند ایا کسانی چین چاو من لسر دهاتو بید آخر کسی پوزتیف کسی ایجابی بریتی لوی که چاوی لسر دهاتو ولی رگی دیونی و امرو دهاتو خوی بنیاتنی باشه بس براسی اما اوانین و کوپیم موتی با پیورکی فرومو با پیوری اسایبونی کوملگش اگر تو بلی اما کوملگی کی چالاک این فاعل اما کوملگی فاعل معنی کوملگی چالاک معنی و کوملگی نا چالاک معنی براسی اما کوملگی چی نا چالاک این کاگ بختیار چو کوملگی چی نا چالاک این بلان لگل اوشا ام جارش تا چی دلم بو که متناقض اما باشتر لوی که تو کوملگی چی منحرف و لا دربی باشه کوملگی چی نا چالاک این وگرنه اگر کوملگی چی چالاک بوینه اسا اوی که خلکان چی بریار بده سیاسی یاری به مقدرات معنی کن یاری به سرتو سامان معنی کن یاری به دهاتو معنی کن یاری به قیم جوانی هم کومل گای به قیم کوردیاتی بوشت انا کن ک تاکو نو تو یک خلچ یما آمادی تیاب و هب و تیاب العائله هب و هجدن و زک ز پنا یا بل العائله رشتو ام قیم انا ام ربونته بابت بو مهزله منو تو ناتوانین بوانی که یاری به بم قیمانه کن یاری به سیاست یاری به حتی به آلای ما کن یاری به مقدرات و بده تو باندې کن بلین بوسن کنه من تو انی بلین بوسن لو رو کوملګای چی چالاګین که کوملګای چی چالاش شنه بین با ما ترسم ام تناقض که تو نالم کوملګای چی نه اساین بلم کوملګای چی برهمهنین بلم کوملګای چی خوان اراده نین کوملګای چی فاعل نین او کوملګای نین بتوانین بەشداری بکەین لە بنیاتنانی ئێسە و داهاتوی خۆمانە کە ئەوەش نەبووی تر نازانم تۆ چ ناوێت لەو کۆمەڵگەیەنێک زۆر باشە ئێستا پێ دوایە کۆمەڵگا بەهۆی چییەوە ماوەتەوە لەسەر ئەوەی کە کۆمەڵگایەک بێ تاوان لە ناویدا کەم بێ لادان لە ناویدا کەم بێ حاڵەتی کوشتن و جەریمە و دزی کردن و تاوان لە ناویدا کەمترێ زۆر شت زۆر هۆکار هەیە یەکەم هۆکارەوە بوو کە بۆ خۆمان یەکەم هۆکارەوە بوو کە باسم کوتم مەناعیشی نەفسی تا ڕادێک کاک بەختیار ئێمە لە سەرەتاوە لە دایک مەناعی نەفسی لە چێوە سەر چاوەڕێ ئەمە گرنگە یعنی ئەمە مەناع نەفسیەکەشتی مادیەشتی مەعنەویە پەیوەندی بە بیر و باوەڕۆ هەیە بەڵێ پەیوەندی بە زۆر شتەوە هەیە
پەیوەندی جاری وایە پەیوەندی بە قانونەوەی جاری وایە پەیوەندی بە دینەوەی جاری وایە پەیوەندی بە عرف عادەت و قیم و تەقالیدەوەی جاری وایە پەیوەندی بە تەجاربەوەی تەجروبەی ئەزموونی ئەو میلەتە تەسەور کە گاگ وەختیار ئێمە هەموو تاریخی ئەم وڵاتەی خۆمان و هەرێمی کوردستانی خۆمان لەو ڕۆژەوەی کە عێراق دروست بووە تاکو ئێستا ئەزانی حاڵەتی نائاسایی ئیستیسنا بووە لە حیاتی ئەم وڵاتی خۆمانە ئەن تۆ لە شەسەکانەوە کە شۆرشی ئەو بابڵێن شۆڕش ئیتر شۆرشی ڕووبەت بوونەوە تەقریبن لە شەسەکانەوە نەم وڵاتی خۆمانە دەست پێیەکات تاکو ئێستا ئێمە چەند ویزگەیەکی لێ دەرکە کە ئاسایی بووە ئاسایی ئاسایی بەڕاستی یعنی چەند ویزگەیەکی لێ دەرکە کە ئاسایی بووە ئەویکە هەمونە ئاسایی بووە یعنی من هەر بە بیرۆری خۆم کە ماڵێن حەفتاکانە کاتێک کە چوومەتە مەکتب شەڕی عراقیان دەسیم تاوان پێش منیشەوە هەموو کەسێکە زانانی کە شۆرشی کوردی و حکوومەتی مەرکزی و کۆمەڵە کێشە هەبووە دواتر حەساری اقتصادی لە نەوتەکانە هاتووە بەسەر دوا ئەو شەڕی ناخوا هاتووە بەسەر دوا یعنی لەو بینانە هەنێ حاڵەتی ئاسایی هەبوون ئەگەرنا کۆمەڵێک حاڵەتی نائاسایی یعنی بە تاریخەکەمان تاریخیشی نائاسایی ئەم تاریخە نائاسایی جاری وا یەک سوودی هەیە کاگوەختدار عالمەکە کۆباسای پێوەتی ئەم پیاوە ئەڵێت ئەم زۆرە وەزع و زروفانە ئەکرێت بە دووبارە ئەکرێت بە دووبارە ئینسان دروستکەن بەبارێکە کۆمەڵە کەسانێک دروستەکەن کە لە عیلنۆسە شخصی سەڵبەی پێوتری دیا کەسایەتی ڕقی پێوتری ئەم کەسایەتی ڕقیە سێ صفەتی زۆر مهمیانتیە یەکەمیان ئیلتیزام دووهەمیان تەحەکوم یا پەیوەستبوون پەیوەستبوون یعنی ئەوەی کەیتر ئینسان هەستەکان ملتەزیمە بە شتێکەوە پەیوەستێک بە عرف و عادەت و پەیوەستە بە دین پەیوەستە بە شتێکی دیاریکراوە دووهەمیان توانای تەحەدی تەحەدی ئەوەی کە ڕوبەڕووی ئەو زروفە قورسە بێتەوە کە بابڵێن ئەوێ ئەم بەهاڕێت ئەو مقاومەیە کات خۆی نایە دەسی وەحاڵ نایڵێت فەوتێ کەواتە بەهێزین ئێمە ئەو هەموو حاڵەتان نتوانێت بمان هاڵێت لەو ڕووەکان بەختیار کاکە کابرای ئافرەتێک چوار کوڕی کوژاوێت هێشتا بتوانێت ڕووکاتە ئاسمان و حەمدوسەنای خوا بکات بتوانێت سەردانی دراوسەکەی بکات بتوان نائاسایی بوون ئەم ئینسانە لەکوێە مەبەسم لەوەیە جاری وایە وەکو پێم وتی ئەم عالمە پێمان ئەڵێت جاری وایە ئەو زروفانە کەسێکت بۆ دروستەکات ئالەم بابەتی بەڵێ باشە شخصیە کەسێتیە کە کەسێتیەکی سەلبە جاری وایە جۆرێک یا مەجموعەیەک لە کەسایەتی ترت بۆ دروستەکات تاڵان ئەمانە هەموان لە کۆمەلگای ئێمە هەن بن بەس بە نیسپەی جیاواز بەڵێ مەسەم بۆ نمونە ئەکرێت هەرم زروفە کەسێکت بۆ دروستکات کەسی تەسەلوتی پێ کەسی دەسەڵاتخوازی پێبووتێت و یەکێکە لا و یەکێک لەو جۆرە کەسایەتیانی کە ئەمڕۆ لە کۆمەڵ کابراکەی بە مدیر عامێ بەیانی قوت نییە بێنێتە خواروی لا بێ بچێتە سەرسر و بێ بۆزی ئیترەوەی سەروتر هەر باسی ناکرێ ئەم جۆرە کەسانە دروستەکا دە و زروفانە جاری وایە کەسێکت بۆ دروستەکە کەسی ئینتیوای یا کەسی گۆشەجیت کابرا چێ دیتر بۆ خۆی واز حتا واز لە ژنهێنانی ێنێ واز لە دروستکردنی عیلاقانی وازە خزمەتیێنێ واز لە کونجی قەنەعەتە دانیشێت دیتر کەسێکت بۆ دروستەکە سلبی ئەوی کە پێشووتر پێم وتی کابرا ژنێنێت ئاسایە باشە ژنێنێت و کار و کەسابەتەکات ئەڕوا دێت ڕەفاقەت دروستەکات بەس تااقەتی مەسەرن بۆ نمونە سیاسەتی نییە تااقەتەوەی نییە کە بەشدار بێت لەو شتانەیە کە پەیوەندی بە هەمومانەوەی تاقە خۆی داوەتە دەست قەدەری گەورەکانیە خۆی داوەتە دەست قەدەری ئەو هێزانی کە بە هێزی گەورەتر لە وڵاتە ناوابێت ئەکرێت کەسانێک هەر ئەو کۆمەلگایی کە ئەم زۆرە معاناتانی تیا ئەکرێت کەسانێک دروستکات کەسانی مشەخۆری پێبووتێت ئەم ڕۆمە زۆر کاک بەختیاروانی لەگەڵ حرمەت ماوانی کە کابرادانی شۆ لە ماڵەوە مەعاشی چێدرێتی و چورەیە و بەسەر بەشان و باڵیەوە هەڵەیە کەسیشی توفەیلیە کابرا ئەڕوات لە بەیانی ئۆتانی و ڕۆک و کۆڵانەکان پاکاتەوە 300 هزارێنێ لە ماڵەوە دانی شۆ ملیۆنێک و 300 هزارێنێ ئەم کەسە کەسێکی مشەخۆرە جا وەکو پێم وتی ئەو مەجموعەیە کە دەرەچن کەسانی سەلبەیان پێوترێت ئێمە تیامانە لەو جۆرە کەسایەتیمان زۆر تیایە ئەمە ئەکرێت ئەوەی جەنابەت پرسیارەکەت لەەوە بوو چی ئەو مەناعە دروستەکات ئەکرێت ئەزمموی کۆمەڵگەکان دروستی بکات ئەو ئەزمموە قورسانەی کێن ئەکرێت خۆی لە خۆیان چۆن کەسە خراپەکان دروستەکات ئەوە کەسی بەهێزیش بۆ دروستەکات ئەکرێت هەمووی هەرسلبینی ئیجابیاتی شەیە یعنی ئیجابیاتەکەی ئەوەیە ئێمە چۆن لەو ئەزمەیە دەرەچین چۆن لەو گرفتە دەرەچین بەم ئاراسیایی بنیا بە و ئاراسیایی بێت مەسەرن وەکو ئەکرێت ئێمە لە مستەمایەکان لە کۆمەلگایەکەن کۆمەلگایکی سامی پێوتی ئەم کۆمەلگەیە جاری وایە دایک و باوک ڕاهێناوین لەسەرەوەی کە تۆ مادەم مسلمانیە بێت دیندار بێ مقاومی ئەم شتانە بکەیت چکە ئیسلام داوا دین داوا لێ مەسەرن تۆ نام ئیسلام لە چوا کوشتنی حەڵاڵ کردووە
اسلام لە چوار زی حرال کرد و اسلام لە چوار عرق واردن و لە چوار بەکارهێنانی موادی مخدری حرام امانه طبعا ئێمە باسی امانه هکن تو باسی انحراف نکرد مادام دینەکەت حرام خەڵکی چی زۆر دکە ناخواتەوە لە بەرەوە ناخواتەوە کە دینەکەی حرامی کردووە باشە خەڵکی چی تر هەن ئەوە طبعا ئەمە ڕۆژانە تۆ لەسەر ئەم بنەمایە پەروەردە کرێت و ئەبێتە بەشێک لە تۆ مەناعی نەفسی بە خەڵکی چی هەیە بەڕاستی مەسەلەی عەیبە و نەعەیبە دەکاتەوە عرفی ئیجتیماعی شتێکی حرام کردووە جاری وایە دینەکەش حەواڵی کردو لەبەر عرفەکە واز لە مەسەلە دینەکەیان بۆ ئەوی کرامەتی نەڕوشێ بۆ ئەوی شەخسیەتی وەکو کەسێکی بابلین بەڕێز سیر بکرێ چاوی لەوێ مەکانێکی ئیجتیماعی هەن یعنی تەسەور کام جۆرە کەسانە جاری وایە کابراگەل لە مەجلیسێکدا دانیشن بخورێتەوە بۆ ئەوی کە نەڕوشێ و زعیق دەرنەکەوێ خواتەوە ئەگەر بچێتە مزگەوتێکەوە بەبێ دەستنوێژەوە چێت هەستێ دەستکا بە مەبەسم لەوەیە کابرا ئەوێت مەکانەتێکی هەبێت چی مەکانەت بۆ ئەو دروستکا پەلاماری ئەوە لەسەرەوە ئەساسە جاری وایە و مەناعە نەفسی ئەمە دروستیکات ئەوە دروستیکات کە عرفێکی ئیجتیماعیە عادەتێکی کۆمەڵایەتی پێوترێت جاری وایە عەقیدە دروستێکات مەسەن تۆ ئێمە ئەو عەقیدانی کەن ئەو بیرباوەڕانی کەن کابرا سەیرەکەی ملزەمە بە بیرباوەڕێکی دنیاییەوە بیرباوەڕە دنیاییەکە بە پێڵت ئەڵێت نابێت و ئازاری خەڵکانی کە بێت باشە با ئێمە هەموو شتەکان نەجێڕینەوە بۆ دین ئەڵێ نابێت تۆ ئازاری خەڵکان بەڵکو جاری وایە ئێمە فکرمان هەیە جۆرێک لە فکرمان هەیە ئەوە کا بۆ واجب بەسەرشانی تۆ کە ئابێت خزمەتی خەڵکانی کە بکەیت ئەبێت بە حرمەتیان لێ بگری ئەبێ مرۆڤ دۆست بێ ئەبێت نەچیتە ژیانی تایبەتیانەوە ئەم شتانەوە لە تۆ کات کەسایەتیشی هاوسەنگت بۆ دروستەکە و مەناعیشی نەفسیت بۆ دروستەکە و لە نەتیجە ئەتوانی مخاوەی هەنێشت بکەی بە هەماکان زەختەکانی ئابشارەکان گەورە بنیا ڕووبەڕووت بن کاتمەند کەم ماوە بەڵام ویستم ئەوەش بپرسم شەڕ قەدەری ئێمەیە تر لە مێش ساڵە باسی خوێندنی خۆت کرد لەو کاتێک هەر شەڕ و هەر شەڕ و هەر شەڕ تا ئێستا شەڕ دانی لە کۆمەڵگە ئێمەدا هەیە و لەم شەڕقی ئەوسەتیجا شەڕ زۆر جار دووبارە بۆ تۆ بۆ نمونە بوونی حاڵەتی شەڕ و بوونی حاڵەتی ئیقتصادی خراپ کە دروست دەبێ تا چەند ئەمانە کاریگەریی خراپ یعنی ئەگەر نزیکمەوە دابێ ئەگەر دوورمەوە دابێت جێ دەڵن لەسەر مشتمع و کۆمەڵگاکان ئێمە باس لە کۆمەڵگای خۆمان دەکەین تا چەند ئەمانە بوونی هەموو شەڕانە بوونی هەموو حاڵەتی ئیقتصادی و لە ئێستادا بزاد بە تایبەتکە و هەموو چینایەتی دروست بووە چینایەتی لە ڕووی دەرامەتی ئابووریەوە لە ڕووی داهاتەوە لە ڕووی ئەوەی کە باس کرد کۆمەڵێک مشەخۆرن کۆمەڵێک هەڵتۆقیون ئەمانە تا چەند فشاری دەرونی لەسەر ئینسان دروست دەکەن کاریگەری دەرونیان لەسەر ئینسان هەیە شەڕ خێری تیانە بۆ بێوجدانەکان نەبێت یعنی شەڕ خێری تیانە بۆ ئەوانە نەبێت کە بێوجدان ئێمە نابێت چاوەڕێی ئەوە بکەین لە شەڕ ڕاشتی باش دروست بێت دەتر کە دروستیش بوو وەکو پێمت یاکرێت شەڕیش وەکو شتەکانی کە کۆمەڵێک ئینسان دروستکەن مقاومەوە نەعیان هەبێ بەڵام ناکرێت ئێمە چاوەڕێی ئەوە بین شەڕ دروستمانکە یعنی ئەمە زۆر مهمە بڵێن کابرا لە ئەمریکا آخر فترێکەوە بوو بۆمە دەوی خۆ ئەمریکی و بەریتانەکانش کات خۆی بە شەڕی ناخۆیان ڕۆشنێت باە شەڕ پێ باشە فەرزنی ئێمە پیا بڕێن جاوان چی سادەیکە خۆوانیان توانی ئەو تا وڵات دیان ئەو بەنگلادی شوێن لە ڕێگەی تفاقیەکە و کارا بوو بە دەڵ شەڕیشی نەکرد و مەسەند دەیان کۆمەڵەرریشی هەیە کۆمەڵگەتریش هەیە شەڕی براکوژیتیان نەبوو و ئێستا لەکەیشی کەمتر بە مێژوو تاریخیان وایوانە لەبەرەوە بۆکو پێمووتی مەسەلی شەڕ ئەوەی لە شەڕە بێتەوە هەمووی شەڕە بەڕاست ئەوەی لە شەڕەکەوێتەوە ناکرێت ئێمە چاوە یەکەم ئیتر هەر لەەوە بگرەکە ئینسانی تیاکوژێت ئینسان کەمەندامە بێتیایە ئینسان کەرامەتی ڕوشێت ئێمە ئازانین کە ئیتر لە شەڕ جاریوە ئینسان دوو لە ڕوجە نابێتەوە دوو لە ڕووی بنەران ئینسان ئەوێ بەدەڕندە باشە ئینسان مافی تیاخرێت چ مافی مادی بێت چ مافیمانی بەڵافن زۆر کورتی کێ لەبەر کاتەکەت بڵێن لەبەرەوە وەکوتم شەڕ ناکرێت ئێمە چاوەڕی خێر لە شەڕکەین وەش ناکرێت شەڕ بکەین بە وەسیلەیەک بۆ ئەوەی کە خێری لێبەرێمێن فعلەن شەڕ ئەگەر من لەڕێی یەک نمونەوە کۆتایی بە بەرنامەکە و شەڕ ئەگەر ئێمە لەواچێ زۆرمە بچینە مزگەوتەکان هەر ئەوەی کە ئینسانێک لە مزگەوتەکانە لە دوانش هەڵەسێت ئەم ئینسانە خاون کەرامەتە دەسکاتە گریان بۆی 250 ناری بنێ ئەوە ئینتاجی و شەڕێکە لە سووریا و لە شوێنانیکایە ئەگەر بەس ئەوە ببینین ئیتر بەسە بۆ ئەوەی کە ئێمە بزانین شەڕ چی بە ئینسانەکات و لەەوە قیاسکە بۆ کوشتن و بڕین و بۆ ئەوەی کە لە تەلەڤیزۆن و کەناڵەکان ئایبین زۆر زیاتر لەوەی کە ئێمە باسی ئەو پێکە خێر شەڕ خێریتییانە بەڕێز دکتۆر قادر حسێن مامۆستای پەیمانگا زۆر سوپاس بۆ بەڕێستان کە لە تۆرەی ئەمڕۆی بەرنامەی باسوخواست
روداو در هایش تدرونی کن لگال ما بی زور دو سپاس دکه سپاس با او سپاس با بینرانی سپاس با بینرانی عزیز و خوشبیستیش که تاوکو ام ساعتا لگال اما بون همیشه لش ساقو تندروز بن و درونی چی آرامو بهستان هبیو گرفتو چشکان نتوانن سرف کنه سرتانو درونتان لواس بکن زور دو سپاس با او خواتن لگال